لێبێ جەماعەت، هەر باش بن، هەر لە خۆشیدا بن. دەمان بەتەما بوو سەفرە چ خۆش بکەن ئەوڕۆ لێ تێکدان، گوتی وا دێمەوە دەچمە مەتاری، سەعات 7:30 لە مەتاریمە. گوتم باش کاک، دەکەینە پێنجشەمێ بە زۆرەوە، بەخێر بێەوە. چاوتان مازەکەم و هەر لە خۆشیدا بن. دووەم ڕۆژتان پیرۆز بی، بەیانیتان باش بە کاتی من، هەرچەندە سەعات 3:30ە. عزیزی. جەژنەکەشت پیرۆز بێ. عید مبارەک بێ. ئەوە دۆرمە کوفتەیان لۆی نایمەم و خۆشمان کوفتەمان نەبوو، مەکە پیازەکە مەکەوە، من خۆم نەمخوارد، حەزم لێ بم لەگەڵ تو نانەکەی بخۆم. کاکاران دەست خۆشی برا، قوربان دەم. ببورن وەڵایی چاوەڕێ کاکە دانام دەکردی، دیەوە گەیشتەوە هەولێر و ئەوە هاتین استقبال دەکەین. چاوتان ماز دەکەم، سپاس. لۆنگۆش ئەتو. تەنیشتم دادەی زامینەی نەخوارێ. نا نا مەخوا چێت نات ناسم، نا ئەبەت نان. بۆ قورئان تام شو سار دەکەم شو. ئەتو. عید مبارک وەڵا. خێرێ کاکوپەک ئەوە چیە؟ بەخێر بێ. دووەم ڕۆژ جەژن پیرۆز بێ. قوربان کاکە سمبا. کوڕی لیوا قاسمی، ئەوە دوی کوی کوی گەوە ئاوات باشی یاخۆ. نا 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 نات ناسم، نات ناسم لۆ. چاوەڕێ کاکە دانای نامۆ جەماعەت لێرەنە. شێر دێتەوە. برایە خۆ. قەمیس پانتۆر لەبەر کردبووە، ئەو چێ بناکات قەمیس پانتۆر. والله شتی جوانە بەدەگە، بەخوا شتی بە تەبیعە لە بەدەگە. ئێستا حەزم لێ بتگۆڕم بتگۆڕم. ئەوەی دەگۆرن و بزانێت کیامە بێت. لەبە دەکەمەوە لە مەزرعەی دادرێن، بەسە قەنەفەی دادرێن، بەس دمژ. خۆشە مامە دێتە سەفەری. قوربانت کورگاکەەوە شەیتانە برام، وەڵا وسک باوە گەرەوە. لە شەر لەگەری دەکەم هەموو چیزستانی لەوانەیە لانزان ئەرزی یاوینش ناز. کاکە برادەران لێرەنە، وەڵا قوربانم، یاخۆ بەخێرە برام. کاکە کارزانی گوڵ و دڵ بە قوربانم، بۆ چێ واوە؟ ئایلەکە خوینە. ئێ فرۆتە ناو ئاوێ و تعاوێ لەکنە. کوفڕی. خۆ ئەگە خاوێنە دەخۆین، وەڵا ئەگە خاوێنە دەخۆین. کوفڕی دە لە شەوی مجەردی نییە. وەڵا خاوێنە. کاکەلوش هاتووە بە قورئان. یاخۆ بەخێر بێ، وەلۆ خێر خا پیرۆز بی برا گەورە، ماچەکەم لێ بە قوربان دەم، ماچەکەم لێ کورا کورە ماچەکەم کا ئەو برادەرە لەگەر تو. کاکە بەخێر بێ، چاوت مازەکەم برا گەورەی خۆشەویست، چاوەکەمی کاکەوەش هەماتە لۆ کاکە دانا و هەم لۆزی زۆر برا گەورەی، یاخۆ بەخێر بێ، چاوت مازەکەم. بڕۆ سەلامەتی ئیشاڵە کاکە. چ؟ کام کە درە قایت قوات مەتاڕیە. قڕبان. وەرە وەرە لا تەکرش. لێگەڕ کاکە، لێگەڕ لێگەڕ لێگەڕ. بێم لە قەک لێدەم. ئەوەی تورکیا بووی بەغدای بوو. لەدرێ کاپتنە. ئەرێ. سیارە ئەوەی تایرە سەف دەکا. برا برا من. قوربان. جەژنەکەت پیرۆز بی کورە، یاخۆ بەخێر بێ. ئەمە بووە خوا بەڕاستی برۆ چیە کاکەوە؟ وەڵا مەوە چاومان لە دەرکەیە کاک دانا، ئەوە دووەم جاری وا دەکەم. ئەوە برای منە، برای منە، دەرم برای منە، یعنی چ؟ قوربان زۆر شتانی مامە، زۆر شتانی. خۆ بەخێر بێ، قوربانت بم. ئێ برای خۆم، برای خۆم، وەرە کاکە وەرە قوربان. کاکەوە هاتەوە قوربان. وەرە گەلە لە مێژەوە سوار نەبی. قسەش قۆڕ بکەی وەرە. دەرم گەرە لە مێژەوە سوار نەبووی بێمە دوت. برم وەرە دەکا قسەش بکە. غەریبیم دەکردن بە قوربان. برام. یاخوا بەخێر بێەوە. برا. بە قوربان یەک دقەی هەولێری بی. هەموو دنیا بە قوربانی ئەو هەولێری. وای. بە قوربانت بم. ئاودانم ها. ئارە واڵ. بە قوربان ڕازی. قوربانم. کەسوکارم. زەرجی برای. هێلۆ هێلۆ. والله وشنارێ شێرەکە وا ئینێرژیم دێتەوە. قوربانت بم. دەرەس دەرەس. والله یەک ڕۆژ بیناسە بزانە بای چەندە. گرنگە لە خۆشە نەرم نەرم. کاکا کامی دڵ و دڵ و ڕۆح. قربانێ. غەریبم دەکەی کاردا. چۆ؟ ها؟ ئۆ کەس نەبینی کەس نەبینی. کاک ڕەقیب. چۆنی؟ کە بوو چابوو؟ کدیا دیا. ئای بەخێر بێن کاک عەلی. جێژنانی هەزار نەدایتم. وەڵا نا. ئارێ بەخۆ. ها باشە ها باشە بە قوربان نیعمەت. لۆ. بۆ برێم؟ وە بکەی وە دەکەم. وە نەکەی بەردە بەردە دەم. کاکە شێرگۆ تاولە دەکە ها گۆرە تادان و تاولە دەکە و عەلام. هەلە هەلە برایە. ئەوە نەماوەیە؟ شو خۆشتریان شوتی. حەزم لێ بامیان ڕابێرم. ئێستا وەزە وەلۆ واز لەوەینە؟ ڕابواردن. قەسیە ڕابواردن بی. خواتت بمرا مەسبح نیارم. نا لەوە چوونە مەزبەعە تەڕ دەبوو. درێ. بە قورعان درێ یەک قسەی دەکات. بە قورعان تەڕ دەبوو. بە قورعان تەڕ دەبوو. لالو لێ بدەم لالو. مەتەڕی لەبەر دەکا مەتەڕی. مەتەڕی مەتەڕی لالو لالو. ها؟ ئەدی ئەتوو ئەتوو. ئەوەت برادەری منداری منە. طبعا ئەمن کەسیان لەبیر ناکەم بە زوانە کەچی هیچیان نمایە والله. وایە نەعەمە وایە ئەوە نییە. وایە ئەوە نییە. بەخوا ئەوە. ئەرێ ها؟ خۆی بزر کرد ها؟ ئەوە دوو دیناری هاتە بەرشێوایەک. بە قوربان دەبم. بە قوربان دەبم. هەمووتان خۆش. عەمە ویستم بسمەش بگرم بەس بۆ ڤیدیۆ. ڤیدیۆ ڤیدیۆ. برای. بەسەرت بادەی و دەست ئالی دەکەی تێدەگەی مامە؟ ئەوە لە میوانی بێزارە. نا والله. کەیفی بە میوان دەرێ دەمێوە مێوە. ئەرێ والله. دەرێ قۆنەرەدانێ لۆ بە گۆریاوەرە. حەسەن حەیران. ئافەرم سەر حەیرانە. پێت گوتم لە بەخۆی نەمدەزانی. بەس ناویم جێرێ بووە. کابرایەکی ڕەسەنی هەیە، کوردپەروەر بووە. نەکەی. ئیلە. مام بە قوربان دەبم. ئەم بە وەڵڵا قوربان. وانی بە قوربان شەش ڕۆژ ئەم غەریبت دەکەمە تو ئێستا دێوە دەکەی. خۆ چم گوتیا. هەلۆ دانای برام. برا گەورەی سەرچاو سەرچاو ها سەرچاو. قوربانت بم. کاکە دانا قەولی دایە سبەینێوە لە سبەینێوە یەک چۆ نازانم چ دەرێ. چ بە قوربان. بەخوا نەعلی عیدام لەبەرە. دانێ دانێ بێئەدەب. درێ یەک بەزمی دەکەین نەفتەوە سبێ قەولی دابمان باتە سەفرەش. ئەوەی خوا دوبەی گەرم بوو. ئای مۆزعەکەی خۆم تازە لە سەفرەیە. مۆزعەکەی بردەچێت. ئەوە خۆم تازە سەفرەیە. مامە ئەمە عەزمان لێ دەچینە سەفرەشی برا دەکەین. مەسرفەکەتان دەبێ لە خۆتان بڕۆن. مامە مەسەلە مەسرف نییە مەسرفی دەست سەفرە دەکەین بەس ئەوە خۆ مەسەلان دینی دە عەزمان لەگەرمان. پارەی برا گەورەی خۆشەوە نییە. ئا. ئەمە خۆ داوادر بۆ قسەم تا کەر کردی.